کندان و پارێزگاریان لێدەکەن. لەماوەی کەمتر لە دوو مانگ تیمەکانی ئاگرکوژێنەوەی کۆمپانیای نەوتی باکوور توانیان بیرانەوتیەکانی کێڵگەی خەباز کۆنترۆڵ بکەنەوە کە تیرۆریستانی داعش لە پەلامارێکدا تەقانوبیانەوە. لە کێڵگەی خەبازا ڕۆژانە 20,000 بەرمیل نەوت هەناردە دەکرا، بەڵام لەگەڵ ئەو پەلامارە و تەقینەوەی بیرەکان هەناردەکردنی نەوت لەو کێڵگەیەدا ڕاگیرابوو. کێڵگەی نەوتی خەبازا 31 بیرە نەوت لەخۆ دەگرێت. شارەزایەکی بواری نەوتیش ئاماژە بۆ ئەوە دەکات بە کۆنترۆڵکردنەوەی ئاگرەکە و چاکردنەوەی بۆڕەکان دەتوانرێت ڕێژەی هەناردەکردنی نەوتی کەرکووک زیاد بکرێت. سەبارەت بەوەی ئایا چ کاریگەریەک ئەکاتە سەر داهاتی نەوت؟ طبعا ئەم کێڵگەیە هەر بەخۆی بەتەنها ناتوانی یەکسەر نەوت دەربێنی، بەڵکو محەتەیەکی تایە، محەتەی دیگازینگی پێڵێن، یعنی جیاکردنەوەی غاز لە نەوت. ئەم محەتەیە لەبەر ئەوەی لە هێرشەکەی ئەمی زیانێکی زۆری بەرکەوتووە، پێویستەکە دوای کوژانەوەی ئەم ویرانە ئەو محەتەیەش چاک بکرێتەوە. دوای چاکردنەوە ئەو کاتە ئەچێتە بواری بەرهەمێنانە و لە توانای داهەیە 18,000 بەرمیل بەرهەمی ڕۆژانەی شاری کەرکووک زیاد بکا. فەرماندەیەکی هێزەکانی پێشمەرگەش ئاماژەی بوو ئەوە کرد کە پاراستنی خاک و خەڵک و ئاڵای کوردستان لە ئەستۆی ئەواندایە، بۆیە بەڵێن دەدەن خاکی کوردستان بکەن بە دۆزەق بۆ تیرۆریستان و نەهێڵن جارێکی دیکە تیرۆریستان لە کەرکووک و کوردستان نزیک ببنەوە. هەروەک لە سەنگەرەکانی بەرگریشەوە دەڵێن کەرکووک با هاوڵاتیانت بە ئارامی بژین و ژیانی خۆیان بگوزەرێنن، چونکە ڕۆڵەکانت لە سەنگەرەکاندان و پارێزگاری لێدەکەن. سنووری کەرکووک و شاری کەرکووک زۆر پارێزراوە، دوورە لە شار، یعنی هەموو خەڵک دنیا دەکەینەوە کە جارێکی دیکە تیرۆریستان بە هیچ شێوەیەک ناتوانن نزیک کەرکووک ببنەوە. یعنی ئەوە یعنی ڕاستێکی حاشە هەڵ نەگرەوە. ئێستا پاش ئەو هجومی کە لە کەرکووکیان کرد، بەڕاستی هێزەکان وا تێکشکایە، نە مەعنەویاتیان مایە، نە هێزی واشیان مایە. ئێستا ئەمە دەتوانین یعنی ئەگەر ئەمرمان پێ بکەن بچین، یعنی زۆربەین شوێنەکان پاکەینەوە، بەڵام هەم ئەمرمان پێنی هەم سنوورەکەش، یعنی ئەمە سنوور دیکۆمان تەواو بۆ، یعنی وەکو سنووری کوردستان، و هەر دەمەچی ئەمرمان پێ بکرێت دەتوانین زیاتر پاچیان کەینەوە. خەڵکی کەرکووک دەبیت یعنی دڵنیابی لەوەی پێشمەرگەش ئێستا وری زۆر بەرزە و هەموو منتیقە نەفتیەکان ئێستا پارێزراون و هیچ خەتەریاتێکیان لەسەر نیە. ئەو بیدە نەوتەش کە کاتی خۆی لێرووکانە لە ئیدریس خەزعەل بوو، ئەوان تەقاندیانەوە، ئێستا ئەویش چاک بوویتەوە و یعنی هیچ مەترسیێک لەسەر کەرکووک نەمایە. ئامادەم لە پێناوە خاکە سەری خۆم فیدا بکەم، خوێنی خۆم بڕێژم، خۆم ئامادەمە لە پێناو ئەو وڵاتە هەموو شتێک بکەم. ئێمە خاکی کوردستانمان ئازاد کردووە، نایەڵین جارێکی دی تیرۆریستان بێنە ناو خاکی کوردستان. من وەک خۆبەخشە شاری کۆیە هاتوون پارێزگاری لە شاری کەرکووک و کوردستان بکەم و دنیا دەکەینەوە شاری کەرکووک دەپارێزین و دنیاتان دەکەینەوە کە کوردستان دەکەین بە دۆزەخ بۆ تیرۆریستان. گوری پێشمەرگە پۆلاینە خەڵکی کەرکووک دەرێن بە ئارامی بنوون. ئێمەی پێشمەرگە لەبەرەکانی جەنگ بۆ خاکی کەرکووک و کوردستان ئەتان پارێزین. لە دوای تێپەڕبوونی زیاتر لە 50 ڕۆژ بەسەر تەقاندنەوەی بیرێنەوتەکانی کێڵگەی خەبازا لە ئێستادا ئاگرەکانی ئەو کێڵگانە کۆنترۆڵ کراونەتەوە. هێزەکانی پێشمەرگەی کوردستانی لە سەنگەرەکاندا ئاماژە بۆەوە دەکەن کە پاراستنی خاکی کوردستان و کەرکووک لە ئەستۆی ئەواندایە، بۆیە دەڵێن ئێمە تاکو دوا هەناسەمان پارێزگاری لێدەکەین و ناهێڵین جارێکی دیکە دەستی ڕەشی تیرۆریستان بگاتەوە بەم ناوچانە. شڤەن محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک، گوندی خەبازە. جمال بولو سره شلیش نه اداره ایل زمانی پارزگاه کرکوک رخنیتون دی ل حکومتی فدرالی عراگر سبارت با صرف نکردنی مستحقاتی اداره ای پارزگاه که لزمانی شتاب و کنالی کرکوک جمال مولود رایگان بغداد به بردوامی بلنی با کرکوک دا و بلا میچانی جابجه نکردوا اول شیخ استرو چندین سال